مەبەستمە گفتوگۆی زیاتر بکەم لەبارەی گرنگی بەشداریکردنی هەرێمی کوردستان لە چاوی کێوە سەرۆکی ژووری بازرگانی ئەمریکا کوردستان بەڕێز دوری ئەبو زەید. بەڕێز دوری زۆر سوپاس بۆ ئامادەبوونت لەگەڵ کوردستان 24. سەرەتا پێم بڵێ بۆچی کۆڕبەندی ئابووری جیهانی داڤۆس سەکۆیەکی گرنگە کە لە نێوان کەرتی تایبەت و کەرتی گشتی؟ چونکە یەکێکە لەو شوێنانەی کە کە بەرپرسانی حکوومەت و بەرپرسانی کۆمپانیاکان و وەبەرهێنەران پێکەوە کۆ دەبنەوە لە یەک شوێندا و یەکتر دەبینن بۆ ئەوەی بیرۆکەکانیان ئاڵوگۆڕ پێ بکەن. ئەمە پلاتفۆرم و کۆڕبەندێکە بۆ چارەسەرکردنی کێشەکان، هەروەها بۆ قسەکردن دەربارەی ئاڵنگارییەکان و دۆخە داراییەکان، لەبەر ئەوە من پێم وایە کە ئەمە ڕێگەیەکە یاخود ستانداردێکە یاخود شوێنێکە بۆ ئەوەی کە لایەنی حکومی و لایەنی وەبەرهێنەر پێکەوە کۆ ببنەوە هەروە لایەنەکانی حکوومەت پلانی خۆیان بۆ بەرهێنەران ڕوون بکەنەوە بە تایبەتی بەتابەتی بەسم هەبوونی ماڵی کوردستانە کە زۆر گرنگە لە داڤۆس ئەمە متمانە دروست دەکات بەلای وەبەرهێنەرە بیانیەکانەوە ئەمە دەبێتە هۆکاری ڕاکێشانی وەبەرهێنەرە بیانیەکان چونکە ئەو شوێنە شوێنێکی زۆر گرنگە. وەبەرهێنەرانی بیانی چۆنە بۆ ماڵی کوردستان؟ من پێم وایە کە کوردستان کارێکی زۆر زۆر باشی کردووە لەو بارەیەوە ئەم هەرێمە بە شێوەیەکی زۆر سەرکەوتوانە خۆی کردووەتەوە بەرەو ڕووی وەبەرهێنەرە بیانیەکاندا هەندێک چاکسازی گرنگی کردووە هەندێک کاری زۆر ناوازەی کردووە هەندێک پێشوەچوونی بەرەو باشی بەخۆیەوە بینیوە ئێمە لە کوردستان بین و بینیومانە ئەو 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 کارانە بۆ نمونە مۆڵەت پێدان بە وەبەرهێنەران زۆر ئاسان بۆ ئێستا ئاسانکاری تێکراوە کۆمپانیەکان زۆر ئاسانتر دەتوانن کە ئەوەی مۆڵەت کە وەرگرن. جەنابت نزیکەی دوو دەیە لە هەرێمی کوردستانە ژیت پلانی حکوومەتی هەرێمی کوردستان پلانی ستراتیژی درێژخایەنی چۆنە بینی لە بواری و ئابووری؟ بەڵێ من لە کوردستانم کۆمپانیاکەم نزیکەی 15 ساڵە بە سەرکەوتوانە لە هەرێمی کوردستان کار دەکات من دەچمە ئەوریکا و دێمەوە دەچمە وڵاتەکەی خۆم و دێمەوە من لە 2011ەوە خەریکی ئەم کارم پێم وایە کە هەرێمی کوردستان کارێکی زۆر بەمانا و زۆر ئەرێنی کردووە بۆ خەڵکەکەی و بۆ خاکەکەی هەروەها ئابووریەکی باشی سەر پێ خستووە بەردەوامیش لەناو ژینگەیەکی ئاڵۆزدا کاری کردووە ژینگەکەی زۆر هاوکار نەبووە بەڵام حکوومەت هەرێمی کوردستان توانیوێتی وەبەرهێنەری بیانی ڕابکێشێت توانیوێتی خۆی لە گوشارەکان ڕزگار بکات توانیوێتی سەقامگیری بەرەو پێشەوە ببات کە ئەمەیش پێم وایە کە زۆر گرنگە بۆ من زۆر چێژم وەرگتووە کە لێرم جارێکی دیکەیش دەتمەوێت ئەوە بڵێم کە ئەو چاکسازیانەی کە حکوومەتی هەرێمی کوردستان کردوێتی زۆر زۆر گرنگ بووە بە تایبەتی پێدانی مۆڵەت بە کۆمپانیاکان لەلایەکی دیکەوە هەلی کاری زۆری ڕەخساندووە. یانی پێت وایە کە هەرێمی کوردستان سەرکەوتوو بووە لە پتەوکردنی پەیوەندی ئابووریەکان و پێشخستنی گەشەپێدانی ئابووری؟ بەڵێ بەڵێ پێم وایە کە سەرکەوتوو بووە من بڕوام وایە کە حکوومەتی هەرێمی کوردستان سەرکەوتوو بووە زۆرش دڵنیام لەو قسەی خۆم چونکە سەقامگیری بۆ ماوەیەکی درێژخایەن زۆر گرنگە بۆ هەر شوێنێک هەروەها پێویستە ئێمە ئێمە دەمانەوێت کە وەبەرهێنەران ڕابکێشین هەروها دەمانەوێت وەبەرهێنەرەکان بێن و متمانەیان هەبێت ئەمە زۆر گرنگە کە حکوومەت هەرێمی کوردستان کردوێتی. باشە بەڕێز زۆری با پرسیارێک بکەم ینی بۆ پێی کە جەنابت ئێستا شارەزایت لە ئابووری هەرێمی کوردستان و دەشزانن کە بەردەوام وەبەرهێنەری بیانی دێنە هەرێمی کوردستان و وەبەرهێنان دەکەن بۆ ساڵانی داهاتوو. بە بۆچوونی ئێوە، پێشنیاری ئێوە، پێتان وایە کە لە چ سێکتەرێکی ئابووری کار بکرێ لە هەرێمی کوردستان و وەبەرهێنان بکرێ؟ ئەمە پرسیارێکی زۆر باشە. من پێم وایە کە حکوومەتی هەرێمی کوردستان و جەنابی سەرۆک وەزیران توانیوێتی ئابووری فرەچەشن بکات. ئەگەر من بتوانم پێشنیازی بۆ بکەم دەمەوێت ئەوە بڵێم کە دەمەوێت دەمەوێت بڵێم کە گرنگی بۆ کەرتانە بدات کە هەلی کاری زیاتر دەڕەخسێن ئێمە کەرتی وزەمان هەیە کەرتی نەوت و گازمان هەیە کەرتی کارەبامان هەیە پێم وایە کەرتی کارەبا زۆر زۆر گرنگە بۆ هەموو کەرتەکانی دیکە چونکە هەموو کەرتەکانی دیکە بۆ پەیوەستن من دەمەوێت ئەوە بڵێم کە ئەگەر من بم گرنگی بە کشتوکاڵ دەدەم گرنگی بە ئاودێری دەدەم گرنگی بە ئاسانکاری بۆ بەرهێنەرەکان دەدەم ئێمە بۆ ئاسانکاری بۆ بەرهێنەرەکان پێویستمان بە پلانی درێژخایەنە پێویستمان بە کارەبایە ئەمە زۆر زۆر گرنگە من پێم وایە کە کارەبا بنەمای هەموو سێکتەرەکانی دیکەیە ئەگەر من بتوانم پێشنیاز بکەم دەڵێم کە گرنگی زۆر بە کارەبا دەدەم هەروەها دەمەوێت بڵێم کە ئەگەر من پێشنیاز بکەم پێشنیازی ئاسانکاری بۆ بازرگانی لە سنوورەکانەوە دەکەم چونکە ئەمە دەبێت هۆکاری دەبێتە هۆکاری ڕەخساندنی هەلی کار هەروە زیاتر گرنگی بە بە تەکنەلۆژیاکردنی کەرتەکان دەدەم زیاتر گرنگی بە گەشتیار دەدەم گرنگی بە میوانداریکردنی گەشتیار دەدەم لەلایەکی دیکەیشەوە وا لە کەرتی خوێندن دەکەم کە زیاتر هەرێمی کوردستان پێشوازیکەر بێت لە میوان میوان دۆست بێت ئەمانە زۆر زۆر گرنگن لەلایەکی دیکەشەوە دەمێت بەڵام هەرێمی کوردستان هەر میوان دۆستن بەڕێز دووری. هەستان بەوە نەکردووە خۆتان پێشتر؟ بێگومان بێگومان قسەکە دروستە میوان دۆستن. حتمما بە دۆڵما میوانداری کراویت باشە با ئەوە بپرسم کە حکوومەتی هەرێمی کوردستان و بەتایبەت مسرور بارزانی سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان ڕووبەڕووی زۆر ئاڵنگاری بوونەتەوە زۆر قەیرانی ئابووریشمان هەبووە نۆشی گیانت بێ زۆر قەیرانی ئابووریمان هەبووە ئەدا و سیاسەتی کارکردنی سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان چۆن دەبینن وەک بازرگانێک؟ بەڵێ من پێم وایە کە هەموو شتێکی زۆر باش بووە جەنابی سەرۆک وەزیران بەردەوام خۆڕاگر بووە هەروەها پراگماتیک و واقعەکەی خوێندووەتەوە بەردەوام ڕوبەڕووی فشار بۆتەوە فشاری ناوخۆی فشاری دەرەکی نەبوونی بودجە قەیرانی دارایی بەر ئەو سەرباری هەموو ئەوانە بەردەوام بووە بەردەوام بووە لە خزمەتکردنی کەرتی گشتی، پێم وایە کارەکانی زۆر ناوازە و سەرکەوتوو بوون، هەرچەندە کارەکانی ئاسان نەبووە، بەڵام زۆر سەرکەوتووانە ئەم کارانەی کردووە و بۆ داهاتوویش پێویستە ئێمە دڵنیا بینەوە لەوەی کە ئێمە زیاتر شەفافیەتمان هەبێت، زیاتر گرنگی بەوە بدەین پارە چۆن سەرفەکەین، هەروەها ئێمە بەردەوام گۆڕانکاری و بەردەوام چاکسازیمان هەبێت کە من زۆر دڵنیام جەنابی سەرۆک وەزیران کارێکی زۆر باش دەکات لەو بواریشدا. زۆر باشە ینی خۆتان دەزانن ئاگادارن کە ناوچەکە دووکەڵی ئاگری شەڕی لێ بەرزەبێتەوە بەڵام هەرێمی کوردستان لەم ناوەندەدا ناوچەیەکی سەقامگیرە ئەم سەقامگیریە چەند هاوکار و هۆکارە بۆ ئەوەی کە وەبەرهێنەرانی بیانی زیاتر هان بدرێن بێنە هەرێمی کوردستان وەبەرهێنان بکەن و کەمتر ڕوو لە ناوچەکانی دیکە بکەن. بەڵێ هەرێمی کوردستان سەقامگیری و ئاسایشی هەرێمی کوردستان ئەمە بناغەیە بۆ کارکردن. هەروەها لەناو تەواوی ناوچەکەدا هەمومان ئێمە ئەوە دەزانین کە باشترین شوێنە کە ئێمە هەست بە سەقامگیری بکەین هەرێمی کوردستان سەقامگیرترین شوێنە من هیوادارم ئەم سەقامگیریە بەردەوام بێت چونکە بەردەوام وەبەرهێنەرەکان چاویان لە سەقامگیری و ئاسایشە بۆ کارکردن، دەیانەوێت کە سەقامگیری ئابووریان هەبێت، دەیانەوێت وەبەرهێنانیان هەبێت، دەیانەوێت یاسایان هەبێت، دەیانەوێت دەیانەوێت وەبەرهێنان دروست بکەن لە هەرێمی کوردستان، دەیانەوێت کۆمەڵێک یاسایان هەبێت کە یارمەتی وەبەرهێنەر بدات سەرکەوتوو بن. بەڵێ لە لووتکەی هەموو ئەمانە چی هەیە؟ سەقامگیری هەیە. زۆر باشە بێگومان کوردستانت زۆر پێخۆش بووە و سەرمایەی خۆت هێنا و لە هەرێمی کوردستان و بەرێنانەکەی سواست دەکەم هەر سەرکەوتوبی بەڕێز زوریا بوزەی سەرۆکی ژووری بازرگانی ئەمریکا کوردستان لە هەولێر لەگەڵمان بووی دەست خۆش.